کەسێک قسە دەکا باس لەوە دەکا کە یەکێک لەو ڕزگاربووانە سەرەتا منداڵە نۆ مانگیەکەی خنکاندووە دوایی خێزانەکەی خۆی خنکاندووە وەکو جەنابت باست کرد ئەمە کێشەیەکی کۆمەڵایەتی لێ دروست بووە لێ کەوتۆتەوە بەڕاستی یعنی شتی لەو بابەتە هەیە کاک ڕەنج یعنی خەڵکێک لەو حاڵەتە مناڵی خۆی و ژنەکەی خۆی و خێزانەکەی خۆی بخنکێنێ لەو یان فریای ئەوە کەوتووە شتی لەو بابەتە هەیە ئەوەی کە بەڕێزت ورد لە ناو حەدەسەکەی؟ کاک زانا لەوانەیە باوەڕ نەکەی من چوار ڕۆژە خەریکی ئەم کوڕە لە ڕۆژی عەرفەوە خەریکی ئەم بەزمەم بەڵێ. دەمی هەر کەسێک ئەڵێی ئەدەکەیەوە ئەڵێ ڕەنج پشدەریش لەسەر ئەو بابەتە پارەی وەرگرتووە یانی خەڵک لەسەر هەموو شتێک قسە ئەکا بەڵێ وایە. نەک تەنها ئەوەی کە ئەو شتە وتبێ باوەڕم پێ بکە ئێستا ڕۆژانە خەڵک ڕەخنەی لە ئەوم لێ دەگرێ دەڵێ تۆ بۆ بێدەنگی ڕاستەکان ناڵێی لەبەر پارەیەکی چاکت وەرگرتووە لە کاتێکدا هەموو کەس ئەزانێ کە من لەسەر مەسرەفی خۆم هاتوون چەند ڕۆژە شەونخوین دەکەم بۆ ئەوەی زانیارێک بۆ کەسوکاری کۆچبەران بگوازمەوە من پێتەڵێم ئەو لەحزەی کە ئەو کارەساتە ڕووی داوە کات نەماوە بۆ ئەوەی کە کەسێک مەسەلەن بیەوێت خوا نەخواستە منداڵەکەی خۆی بکوژێ یان کارەساتێک ڕووبدا ئایا کەسێک کە بە زیندوویە شتێکی ئاوای باس کردو وتێتی کە کارەساتێکی وا بوو قابل ویستێتی منداڵەکەی خۆی بکوژێ یان شتێک تا ئەوە لە دڵگەرمی بووە لەبەر ئەوەیە کە مەسەلەن شتێکی بەسەر هاتووە من ناهەقی ناگرم بەڵام مەسەلەی ئەوەی کە کارەساتێکی ڕوای دابێن نەخێر ئەو بابەتە دوورە لە ڕاستیەوە تەنیا ئەوەی من دەزانم ئەو کاتەی ئەو کارەساتە ڕووی داوە زیاتر لە 30 کەس بوون بە قوربانی بەرە بەرە بەهۆی ئەوەی کە زۆر گەرما بووە لە مەنتیقەی زاکینتۆس ئەو مەنتیقەی کە ئێستا من لێم ئاوەکەی ئەوەندە سوێرە ئەوەندە سوێرە تۆ ناتوانانی دەستی تێکەی تێگەی لە من ئەوەندە مەنتیقەکەش گەرمایە سەیر ڕوخسارم کە سوور سوور بوومەتەوە جا چ جا ئەوەی کە تۆ نا ئاوێک دابی لەبەر هەتاو بی لەبەر چت بەسەر بێ تێگەی لە من ئەوانە ئاوا لێدا ماونەتەوە ڕۆژی یەکەم سی کەس مردووە ڕۆژی دووەم دە کەس کەم بوو بۆ 40 کەس ڕۆژی دووەم 20 کە مردووە ئاوا ئەو خەڵکە مردوون خەڵکی تێدا بووە کە مرد بینیوێتی دوو منداڵەکەی خۆی لەبەر چاوی خۆی خنکاوە ڕێک هەستاوە خۆی خنکاندووە لە تاوی ئەوەی کە سپینێک گلەی ئەوەی لێ نەکرێ بڵێ کە تۆ منداڵەکان ڕزگار نەکردووە ینی کارساتەکە بۆ شێوە بووە کابرا چۆن ڕێی دەچێتە ئەوەی کە منداڵێکی خۆی بکوژێ کاک زانا بە تایبەتی لە نێو کورددا ئەمە کەی ویژدانە کابرا دەستی تەم منداڵ کوشتنی منداڵەکەی هیچێک خۆی لەوانەی من ئازاد ئەزانم بوون هەر هیچێک لەوانەی ڕزگار بەڵێ بوون کاکە ڕەنج عەفو هیچێک لەوانەی کە ڕزگار کران ڕزگار کراون هیچێک باسێک لە چیرۆکێکی وەها ناکەن چونکە بەڕاستی یانی ئەمە دووجار ماڵوێرانییە کە کەسەکە خۆی ماڵ و مناڵی لەدەست داوە لەو لاشەوە کەسوکاری ببێتە کێشە و کێشەی کۆمەڵایەتیان هیچیان ئەم باسی یەختەی شتێکی بەڕێزت وەهایان لە لە نەکردووە. لەسەر شاشەکەدا ناوە ئەو یەختەی بەڕێزت کە لەسەر شاشەکەدا ناوە دەقیق هەمان یەختە کە پانزە مەتر بۆ ئاسنە پۆڵایە ئەگەر شتێک لەناو ئەو یەختەدا نەتەقیبێ ئەو یەختە بە ئاسانی ئاوا کونێکی گەورەی تێ نابێ.